لە حزوری پیاوێکی گەورە نەبەز نەبەرد سەرمەشقی کۆڕی عاشق و یارانی کوردایەتی مامۆستا کامیل ژیرین شاعیری گەورە ئەفەرموێ، بە کوردی ئەژیم بە کوردی ئەمرم بە کوردی ئەدەم وەڵامی قەبرم ئەگەر لەو دنیاش زیندوو ببمەوە سەر لە نوێ بۆ کورد تێ هەڵەچمەوە ئەمە ئەو مامۆستا بەڕێز و بە ئەمەک و بە شەرەف و باڵابەرزەی قوتابخانەی کورد و کوردایەتیە کە ئێمە ئەمڕۆ لە حوزوریا لەگەڵ مامۆستا شاخەوان وەستاوین بە هیوام تەمەن درێژ بێ باڵای ئەمەندە بەرزە ئەمەندە خۆشەویستە بۆنی عەتر و گوڵاو و ڕیحانەی کورد و کوردستانی لێ ئەبارێ مامۆستا گیان هیوادارم هەروا بە گەورەی ببینی هیوادارم مێژووی جەنابت دەرس و پەند و عیبرەت بێ بۆ ئێمە کە لە ڕێبازی کوردایەتی و ئینسانیەت ژیانێکی خۆش و شایستە بۆ ئەو میللەتە زوڵم لێکراوە فەراهەم بکەین تا کوێ توانیمان زۆر زۆر سوپاست دەکەم. زۆر زۆر بەخێر بێن منیش گەلێ سوپاستان ئەکەم بەڕاستی ئەم هاتنەی ئێوە بۆ لای من وەکو ئەوە وایە سەر لە نوێ من ببوژێمەوە بە تایبەتی ئەو وشە جوانانەی کە جەنابی ئێستاکە فەرمووت ڕەنگە من ئەوەش نەبم بەڵام ئەو قسانەی ئێوە ئەم هاتنەی جەنابتان ئەم ڕۆ خۆشە ئەو ئامادەبوونەتان بۆ خزمەتی نەتەوەکەمان بۆ خزمەتی کورد و کوردایەتی ئەوە جارێکی کە گوڵ و تەوژمی ژیان ئەکاتەوە بە بەر منا. یاخوا بەخێر بێن وێنەتان زیاد بێت هەر بەردەوام بن لە خزمەتی نەتەوەکەمانا ئەوەی ئێمە تا ئێستاکە کردوومانە بە هیوام لەمەودوا ئێوە تەواوکەری ئەو نامەیە بن و کاروانی نەتەوەکەمان بگەیەننە ئامانج. جارێکی تر بەخێر بێن و زۆر سوپاس. ئەمڕۆ من شەرەفمەندم لە حزوور دوو پیاوی گەورە و ئازیزا دانیشتووم، یەکێکیان هەموو تەمەنی خۆی بۆ کورد و کوردایەتی سەرف کردووە لە پێناو بەرەوپێشچوون و سەربەرزی ئەو گەلە، ئەوی تریشیان هەموو تەمەنی خۆی بۆ خزمەتی وشە و فەرهەنگ و ئەدەبی کوردی تەرخان کردووە. دیارە ئێمە لەسەر پێشنیاری زۆر بەڕێز کاک دکتۆر ئەمشەو هاتووینەتە حزووری مامۆستا و لە داهاتووە ئیشەڵا بە هیمەتی کاک دکتۆر و بە هاوکاری بنەماڵەی مامۆستا بە نیازین مەراسیمێکی شایستە و خەڵاتێکی پڕ لە ڕێز و شکۆ بۆ بەڕێز مامۆستا کامیل ژیر بکەین. بە هیوام بتوانین وەک دامەزراوەی کەریمی عەلەکە چۆن لە ڕابردووە ئەرکەکانمان بە باشی جێبەجێ کردووە لە داهاتووشا بتوانین ئەو خەڵات و مەراسیمی ڕێزلێنانە کە دیارییەکی بچووکی ئێمە بێ وەک دامەزراوەی کەریمی عەلەکە بۆ مامۆستا بتوانین بە باشی بە ئەنجامی بگەیەنین. هەر تەمەن درێژ بی مامۆستا گیان شادومانین ئەمشەو لە لای تۆین. سپاستان ئەکەم. سپاس. سپاس.